ماشاءاللە ئەوەی کە دێت بۆ ئێرە دەبێتە کارمەندی من یاخود خانوو دەکات، کە خانووش نەکات بێگومان یا ژن دەنی یا شوو دەکات. لێرە نزیکەی 11 عاڵاتێکمان هەیە، دوو کچی لەگەڵ دایوەکان کەمیان کوڕ. پێشترم بەخۆم ساق تەکسی بوو لە خەتی ڕانیە هەولێر، هەموو خەڵکی ڕانیە دەناسێ دەزانێت و ئەمن بیرۆکەی پۆستەوگەیاندنم لە ڕانیە دانا و زۆربەی دوکاندارەکانیشم فێری ئۆنلاین کردن. دواتر ئێستا و کۆمپانیەکە لە ناو ڕانیە نەمەعەدا هایپەر نەبێ هەمویان لە من جیابوونەتەوە، واتا پێ دەڵێ شاگردی من. ئەوەش لە فەزڵی خوای گەورەیە. زۆر خۆم بە خۆشحاڵ دەزانم کە کۆمەڵێک گەنج و کۆمەڵێک کەسێک لە ژێر ئەوی منەوە فێری ئیش بوون و توانیویانە ژیانی خۆیان دابین بکەن پێوە. وەڵای تەقریبەن لە کۆمپانیاکەی مندا نزیکەی 10 کەسێک دەبێت. ماشاءاللە ئەوەی کە دێت بۆ ئێرە دەبێتە کارمەندی من یاخود خانوو دەکات، کە خانووش نەکات بێگومان یا ژن دەنی یا شوو دەکات. لێرە نزیکەی 11 عاڵاتێکمان هەیە، دوو کچی لەگەڵ دایوەکان کەمیان کوڕن کاتون بۆ ئێرەکانە. ماشاءاللە یا خوای گەورە قسمەتیان خستەوە، یا شویان کردو یا ژنیان هێناوە. نەوەڵا سوتفە بووە، هیچ بەرنامەیەکی شوکردن و ژنهێنانیشیان نەبووە. بگرە کەسێک هاتووە تێم قەت ژن نەیانم، دەمەوێت لێرە ژیانێکی هەر ئیشێکی سادە بکەم، بەڵام خوای گەورە لێرە دڵی گۆڕیوە و هاوسەرگیری کردووە. داهاتیان باشە لێرە ئیشەکانتان وان؟ ناوەڵا داهاتەکەشیان بەو شێوەیە نییە لێرە بڵێم یعنی بتوانێت، بەس خوای گەورە ها یعنی شتی هەلی بۆ ڕەخساندوون، لەوانە کەسێک هاوکاری کردبێ. ئێستا یەکێک لە ساغەکانمە گەشت نییە، ویست سیارە بکڕێ، خەزوورەکەی کۆمەڵێک پارەی پێدا کردو بڕە سیارەکە سیارەی بکڕە بۆ خۆی. چەند لقتان هەیە ئێوە؟ ئێمە لە هەموو کوردستان لقم هەیە. 5 بۆ 6 ساڵ دەبێت لێرە ئیش دەکەم. دوایی داهاتەکەم تۆزێک باش بوو، توانیم ژیانی هاوسەرگیری پێک بێنم و خانوو بکڕم و ژیانێکی کە پێک بێنم. ئەوانەی بێ ئیشن کابرا یعنی بێ ئیش بێ ژنی بۆ چیە یعنی بەچی بەخێوی دەکەن؟ بەرنامەم هەبوو بەڵام هیچ ئیش و کارێک نەبوو، بۆیە نەمدەتوانی ئەو بەرنامەیە جێبەجێ بکەم. کە هاتمە ئێرە ئەو کات بڕیاری خۆم دا کە بچمە ناو ئەو ژیانەیەوە، ژیانی زەواج. وەڵا بزانم هەتا ئێستا لەوەتێ من کە ژنم هێناوە شەش حەوتێکیان بە دوایەوە هاتوونە ژنیان هێناوە لێرە. ئەتوو گەر شوێنێک کەسابەتی تێدا بێت و بتوانی ژیانی خۆتی تەئمین کەی دەتوانی بچیە ناو پرۆسەیەوە. بەڵێ بەس دڵنیایەوە.